سڵای خواتان لێ بێت خوێندکارانی ئازیز دێینە سەر ریدینگی یونتی 5. باسی کێشەکانی قەیرانی خۆراک دەکات کاتێک ڕێژەی دانیشتوان بەرز دەبێتەوە. فەرموو بابینە سەری. جارێ ناونیشانی ریدینگەکە What on earth are we going to do about food؟ بەتەماین چی بکەین دەربارەی خۆراک، دەربارەی کێشەکانی خۆراک. ئەم ڕستەیە کە بەکاردێ What on earth کاتێک کە پرسیار دەکەی پرسیار لە شتێکی کە وەڵامەکەی زەحمەتە یاخود وەڵامەکەی نادیارە ئەم دەستەواژەیە بەکاردێنی What on earth. باش بێگومان ریدینگەکە داڕشتنەکە لەلایەن سام کارتە کێیە؟ Director of the Only One World بەڕێوەبەری ڕێکخراوی Only One World کە ڕێکخراوێکی ژینگەییە. باشە یەکەم طبعا من ئەوەی کتێبەکە لێرەدا لە مەلزەمەکەی خۆم کردومە بە خاڵخاڵ و تا ئێستاگە مەلزەمەکەت نییە بیکڕە چکە لە دوای ڤیدۆکە ئیتر خۆت لەسەر مەلزەمەکە بخێنی بێگومان باشترە کاتت کەمتر لێ دەبات. The human population will probably increase by nearly a third by 2050. لەوەیە ژماری دانیشتوان بە نزیکەی یەک زیاد بکات طبعا لە 130 یەک لەسەر 3 باشە increase یعنی زیاد بکات. And we had better prepare urgently for that situation. و پێویستە خۆمان ئامادەکەین بە پەلام وشەی urgently واتە بەپەلا بۆ ئەو بارودۆخە بۆ ئەو کاتێکەوە ڕێژەی دانیشتوان بەرز دەبێتەوە. We have only small quite amount of land and water. تەنها ڕێژەیەکی کەممان هەیە لە ئاو خاک. باشە؟ ئاو خاکمان بۆ چییە؟ بێگومان to produce the food we will need. بۆ بەرهەمهێنانی ئەو خۆراکی کە لە داهاتوودا پێویستیمان پێبێ وشەی produce واتە بەرهەمی دێرێت. اینجا باسی مەترسیەکان دەکە. The first danger is that we will reduce these limited resources further. یەکەم مەترسی ئەوەیە کە ڕۆمان تێدەکات کاتێ ئێمە ئەو سەرچاوە سنووردارانە کەمیان دەکەینەوە وشەی limited resources واتە سەرچاوە سنووردارەکان. باشە بۆ کوچی سەدینە باسی کە وەکو ئاو خاک وتمان وشەی reduce یعنی کەمی دەکەێت وشەی danger یعنی مەترسی چی کاتێک ئێمە ئەو سەرچاوە سنووردارانە کەم دەکەینەوە بێگومان ئەڵێ as we try to get more from them کاتێک وشەی ئاز یعنی کاتێک هەوڵەدەین زیاتر و زیاتری لێ بەدەستبێنین ئەنی زیاتر ئەو خاک و ئاوە بەکاربێنین. باشە If, for example, بۆ نمونە land is overused and not farmed sustainably, it will often turn into desert. بۆ نمونە ئەگەر زەوی زۆر بەکار بهێنین is overused واتە ئەرزێک زۆر بەکاری بێنی and not farmed sustainably و ببەردەوامی ژنەی کێڵیت یعنی ئەمەشە خراپە یعنی ئەرزێ بۆ نمونە زۆر بەکاری بێنی هەموو ساڵێک چەند جارێک ئەمە خراپە و هەر ئەهمالشیکەی ئەو ئەرزەیە بۆ چەند ساڵێ واز لێ بێنی وەشە خراپە. ئەڵێ زۆر جار ئەبێت بە بیابان وشەی دەزت یعنی بیابان. باشە اینجا لێرەدا باسی نمونەیەکەکە کە لە ئۆکلەهاما ئەمریکا چی ڕوویداوە. Another danger comes when we create new farmland. مەترسیەکی تر ئەوەیە کە ڕوومان تێگە کاتێک ئێمە زەوی کشتتوکاڵی نوێ دروست دەکەین وشەی farmland یعنی زەوی کشتتوکاڵی. Take the Oklahoma Dust Bowl in the American Grain Plain. یعنی چی؟ کارە ساتە بۆ تۆزاوەکەی ئۆکلەهاما لە دەشتای مەزنەکانی ئەمریکا و کونونە وەرگرا. باشە؟ وشەی Dust Bowl واتە تەپوتۆس. باشە؟ Grain Plain واتە دەشتایەکانی ئەمریکا. Over a century ago زیاتر لە سەدەیەک لەمەوبەر this enormous region's ancient grassland was replaced by 2 crops. یعنی چی ئەمە؟ ئەم ناوچە زەبەلاحە لە وەرگادێرینە وشەی enormous یعنی زەبەلاح region یعنی ناوچە. باشە ancient دێرین
was replaced by 2 crops بە 2 جۆر دانەوێڵە پڕ کرایە واتە سەوزایەکانیان کردە زەوی کشتوکاڵی و بە 2 دانەوێڵە پڕیان کردەوە کە بریتی بوون لە by 2 crops corn and cotton کە بریتی بوون لە گەرمەشامی و لۆکە which were grown very intensively کە زۆر بە چڕوپڕی چێنرابوون واتە ئەو ئەرزەیان هەموو پڕ کرد لە چی لە 2 دانەوێڵە corn and cotton باشە پاشان بزان چی ڕوویدا لە ئۆکلاهاما Then came the hot drought of the 1930s. پاشان وشکە ساڵی وشی drought یعنی وشکە ساڵی 1930 ئەو بۆ هات The crops died ئەو بوو کە دانەوێڵەکان مردن بێکومان بەهۆی چیەوە بەهۆی وشکە ساڵێکەوە Worse واتە لەمەش خراپتر بێکومان لێرەدا بوشەی مردن یعنی لە ناو چوون لە باشە لەوەش خراپتر ئەو چی بوو The light dry soil became dust ئەو بوو کە خاکە وشک و فشەڵەکە بوو بە تۆز واتە خاکەکە بوو بە تۆز and without either crops or grassland to hold it down باشە و بەبێ بوونی دانەوێڵە و گژوگیا ئەو بوویتە خاکەکە نە دانەوێڵەیمە نەگژوگیایمە بۆ ڕێگریکردن لە بەداچوون یعنی خاکەکە گژوگیای نەما و دانەوێڵەی نەما بێگومان ئەو تۆزەیە نامێنێ چی کاتێک بێگومان ئەو خاکە نامێنێ ئەو تۆزەیە نامێنێ بێگومان کاتێککە گەردەلوولێک دێ اینجا ئەڵە چی millions of tons were carried away in dust storm باشە ئەو بە ملیۆنان تەن لەگەڵ گەردەلوولەکان ڕاماڵدران وشەی carried away واتە ڕاماڵدران واتە ڕۆشتن باشە in dust storm باشە that spread south and east کە ئەو بوو کە بڵاو بوونەوە بەلای باشوور و خۆرهەڵاتی شارەکە بەشی زۆربەی ئەو خاکە لە کۆتاییدا کەوتە ناو ئۆقیانوسی ئەتلەسیەوە کەواتە ئەڵە چی much of it واتە بەشی زۆری ئەو خاکە finally fell واتە کەوتە نێو کەوە ئەتلەسیەوە ئۆقیانوسی ئەتلەسی باش پاشانی تر ئەو بوو the land became useless ئەو بوو خاکەکە سوودی نەما بە کەڵک نەما and 2.5 million people had to move away و ئەو بوو پێویست بوو 2 ملیۆن و خەڵک ماڵەکانیان بگوازنەوە شۆنەکانیان چۆڵ بکەن many ways to California و زۆربەیە ئەو بەشێکی زۆری ئەو خەڵکانە لە خۆر ئاوە بۆ کالیفۆرنیا ڕۆشتن Those storms would never happened if the grassland had remained. ئەو گەردەلوولانە هەرگیز ڕوویان نەئەدا واتە ئەو تۆبوو ئەو خۆڵ و تۆزەی ڕووی نەئەدا ئەمە چی کاتێ if the grassland had remained بێگومان ئەگە سەوزایەکان لە وەرگاکان وەکو خۆی بمایە بەڵام ئەوە بوو هەمویان کردە زەوی کشتوکاڵی بۆی ئەو کارە ساتە ڕوویدا if only the farmers had used less intensive technique ئەڵێ خۆزگا یاخود ئەگەر خۆزگە جوتیارەکان ئەوەنە تەکنیکی چڕوپڕیان بەکار نەهێنایە مەبەست لە تەکنیکی چڕوپڕ چییە ئەوەیە کە هەموو سەوزایەکە لە وەرگاکەیان هەمویان کرد بە کشتوکاڵی و بەو دوو دانەوێڵە پڕیان کردەوە ئەڵێ خۆزگەوەیان نەکردایە ئەو کاتە چی دەبوو the disaster might also largely have been avoided بێگومان ڕەنگە کارەساتەکە بە ئەندازەیەکی زۆر خۆی لەلابادا واتە ئەگەر ئەوەنە تەکنیکی چڕوپڕیان بەکارنێنە ڕێژی کارەساتەکەش بەم ئەندازەیە نەدەبوو بەڵامی تر ئەوە بوو شتەکە ڕوویدا و ئێستا هیچمان لەدەست نایە We could and should have learned from that دەکرا و پێویستیش بوو لەو کارەساتەوە فێر بین خەڵکی لەو کارەساتەوە وانە وەرەگرێ Today though similar things are happening in China, Australia and Africa هەرچەندە لەم ڕۆژگارەشدا شتی هاوشێوەی ئەمە دووبارە دەبێتەوە لە چین و ئوسترالیا و ئەفریقیا باشە بینە سەر بەردەوام بین بزان تا ئێستا ئەم دەخاڵەمان باس کرد چۆن لە وزاری هاتوۆتەوە ئەمانە پرسیاری وزارین ئەڵێ چی
طبعا لێرە ئەگە سەرنج دەی ئەم پرسیارە بە هەڵبژاردن هاتەوتەوە کە پرسیارێکی زۆر ئاسانە من حەزەکەی بەشێکم تەواو کرد دۆ لە مەلزەمەکە دووبارەی کەرەوە لە بەریکە چکە بە جددی ڕێنگەکان زۆرە بە یەک جا ناتوانانی هەمووی لە بەرکەی باشە ئەگەر لە توانادا هەیە کێشە نییە بەڵام ئەگەرە زانی زۆرە بەلاتەوە ئەم بەشە بخێنە تا ئەگەیتە پرسیارە و زارێکم اینجا وەرە سەر بەشێکی کە پێم منەوەم پێ باشە. ئۆکەی ئێستا لەبەرت کرد زۆر باشەڵێ we have only small amount of land بێگومان ڕێژەیەکی کەممانەیە لە لاند لە خاک بێگومان خاک و چی وتە ئاو وتمانم دوانە بۆچی to produce the food we will need بۆ بەرهێنان ئەو خۆراکەی کەەوە لە داهاتوودا پێویستیمان پێ بێ. پرسیارێکی کە هاتووتەوە ئەڵێ چی how can the farmers avoid the dust storm چۆن جوتیارەکان دەتوانن خۆیان لا بدەن لە چی بێگومان لە تەپوتۆس چۆن دەتوانن خۆیان لا بدەن ئێوتمان جوتیارەکان can avoid dust storm دەتوانن خۆیان لە تەپوتۆس لادەن if they use less intensive technique ئەگە تەکنیکی چڕوپڕ زۆر بەکار نەهێنن وتمان تەکنیکی چڕوپڕ ئەوەیە کە هەموو لە وەرگا و سەوزایەکان پڕ بکەنەوە بەدانەوەڵەوە بیکەن بە زەوی کشت و کاڵی. اینجا دەینە سەر باسێکی کە ئەویش باسی GMەکە بێگومان پرسیاری زۆر لە هاتۆتەوە لە وزاری GM ئەوەیە Genetically modified crops چاندنی دانەوێڵەکان لە ڕێگەی جینەکانیانەوە وشەی Genetically یعنی لە ڕێگەی جینەکانیانەوە باشە بێگومان ئێستا دەین پێناسەی GM شەکەین کە بزانەمە چی ئەم GMە خاڵی بێگومان 11 پرسیار دەکات نووسەرەکە دەڵێ چی What are we going to do to produce more food and not less کەوەیە چی بکەین بۆ بەرهێنانی خۆراکی زیاتر نەکەمتر چ ڕێگایەک بەکار بێنین بۆی خۆراکی زۆر بەبەرهەم بهێنین پرسیارەکە نووسەرەکە بێگومان وەڵامەداتەوە ئەڵێ many people believe that the answer is GM طبعا لێرەدا many people مەبەستی زانایە باشە ئەڵێ زانایەکی زۆر پێیان وایە وەڵامی ئەم پرسیارە GMە واتە خۆراکی زۆر بەبەرهەم بێنین زانایەکی زۆر پێی وایە GM بەکار بێنین وتمان GMش چییە Genetically modified crops کە GM کورکراوەی ئەمەیە Genetically modified crops باشە. Scientists can now add useful genes from one plant to another to create something new. بێگومان ئێستا زاناکان دەتوانن جیناتی بەسوود زیاد بکەن لە ڕۆکێکەوە بۆ ڕۆکێکی کە بۆی شتێکی نوێی پێ دروست بکەن باشە. For example ئەڵە شتێک بێ something that may شتێک بێ بۆ نمونە produce more fruit میوەی زیاتر بەرهەم بهێنێت resist disease better باشتر بەرگری لە نەخۆشی بکات وشەی disease یعنی نەخۆشی and use less water than its natural parent و ئاوی کەمتریش بەکار بهێنێت وەک لە باوانە سروشتێکەی باشەوەتە ئاوی کەمتر ببات. ئەمە پێناسەی GM بوو کە زیادکردنی جیناتی بەسوود لە ڕۆکێکەوە بۆ ڕۆکێکی کە بەمەبستی ئەوی شتێکی نوێی پێ دروستکەن. However لەگەڵ ئەوەشدا there are worries that weeds could reproduce with artificial GM crops لەگەڵ ئەوەشدا نیگەرانەکان زۆرن کە دووبارە گژوگای زیان بەخش بەرهەم بهێنرێت could reproduce واتە دووبارە بەرهەم بهێنرێت چی بەرهەم weeds یعنی گژوگای زیان بەخش ئەڵە نیگەرانی هەیە ئەگەر ئێمە GM بەکاربێنین دووبارە ئەم گژوگیا بێکەڵکەیە بەرهەم بهێنرێ with artificial GM crops لەگەڵ دانەوێڵە بۆ ماوەی دەستکاری کراوە دەستکردەکان تەمان ئەم GMە artificial ئەوەیە کە خۆمان دەستکاری دەکەین باشە GM crops باشە take the wanted genes باشە دەکرێت جینە سەرسۆنەرەکانیان لێوەرگرێت ینی ئەو گژوگە زیان بەخشەیە هەموو جینە سەرسۆنهێنەکەی ببات then take the whole land پاشان دەست بگرێت بەسەر هەموو خاکەکەدا. پرسیاری زۆر لە هاتۆتەوە GM یەکێ لە پرسیارەکان مانی ئەکسپەرت هەلی ڕێوشەی ئەکسپەرتی بەکارێن ئەکسپەرت ینی پسپۆر باشە
بەشێکی زۆر لە پسپۆران پێیان وایە the solution چارەسەر ئەوەیە to produce بێگومان more food خۆراکی زۆر بەبەرهەمبێنین and not less کەم نا ئەو ڕێگایە ئەو چارەسەرە چییە؟ بێگومان ئەڵێ SGM باشە؟ پرسیارێکی کە هاتووتەوە ئەڵێ what are the scientists going to do to produce more food and not less؟ زانەکان پێیان وایە چی بکەن بۆی خۆراکی زۆر بەبەرهەمبێنن نەکەم بێگومان وتمان بەشێکی زۆر many experts believe that the solution چارەسەر ئەوەیە کە خۆراکی زۆر بەبەرهەمبێنێ and not less is GM. GM چییە؟ Genetically modified crops. پرسیار ئەڵێ what are GM crops؟ طبعا GM crops دەتوانێت ئەوکو پێناسەی بکەیت adding useful gene from one plant to another to create something new. بێسمان کرد پێناسەی GM. باشە. پرسیار هاتووتەوە بە correct. GM crops are artificially modified ones. لێرەدا غەڵەتێک هەیە ئەم وشەیە artificially. باشە؟ طبعا artificially غەڵەتە genetically حتى وتمان GM چییە؟ Genetically modified crops ئەوەی چاندنی دانەوەکان لە ڕێگەی جینەکانیانەوە باشە؟ کەواتە بێبی کەینە artificially واتە لە ڕێگەی جینەکانیانەوە دەستکاری دەکەن. باشە. There are worries واتە نیگەرانی هەیە that seeds and weeds بێگومان weeds بەوانەی زیان بەخش دێ ئەوەیە کە دووبارە بەرهەم بهێنێتەوە with artificial GM crops باشە؟ artificial ئەوەیە کەەوە خۆمان دەستکاری دەکەین وتمان لە زیادکردنی جیناتی بەسوود لە ڕۆکێکەوە بۆ ڕۆکێکیکە باشە کەواتە ئەوە شتێکی ناچڕیانی سروشتی نییە بەڵکو artificial ئەوەی کە خۆمان دەستکاری دەکەین. دەینە سەر بەشێکی کە باس لەوە دەکا Hydroponics. دیارە نووسەرەکە زۆر GMی بەدڵ نییە چکەوتی نیگەرانی هەوەی ئەوەی گشتوگوێ زیان بەخش هەموو خاکەکە جینە نایابەکەی ببات و خاکەکە دەست بگرێ بەسەر هەموو خاکەدا ئینج بۆیە باسی شتێککە کە ئەویش چییە Hydroponics چییە؟ پەروەردەکردنی ڕۆک لە پێینی کیمیاییدا ئەم شێوازی زراعەتی کەوا دەیبینی کە پشت بە خاکەکە نابەستێ باشە؟ دەین باسی دەکەین بزان Hydroponics چییە؟ Hydroponics offers a different solution. Hydroponics چارەسەرێکی جیاواز پێشکەش دەکات باشە؟ It starts from the fact that soil itself is not important to plant. بێگومان لەو ڕاستیەوە دەست پێ دەکات کە خودی خاکە گرنگ نییە بۆ ڕۆکەکان. Soil itself واتە خودی خاکەکە گرنگ نییە بۆ ڕۆکەکان چۆن؟ باش. ئەڵێ چی؟ The plants will grow well as long as they get the soil's nutrients. ڕۆکەکان خۆیان بەباشی دەڕوێن خۆیان بەباشی گەورە دەبێن هەر کە خۆراکی خاکیان پێگەشت وشەی nutrient واتە خۆراکی خاک واتە ئەگەر ئەو ڕۆکانە خۆراکی خاکیان پێگەیشت ئیتر تەواو خۆیان گەشە دەکەن. When plants are grown in liquids کاتی ڕۆکەکان لە نێو شلەمەنیدا دەچێنرێن وشەی grown in liquids لێرە ینی لە نێو شلەدا دەچێنرێن وشەی liquids یعنی شلە which contain these nutrients کە بێگومان شلەکانیش خۆراکی خاکی تێدایە and also a lot of oxygen و بێگومان ئۆکسیجینشی زۆری تێدایە they actually grow better and faster لە ڕاستیدا بێگومان باشتر و خێراتر دەڕوێن گەشە دەکات گەورە دەبێت than plants in ordinary soil لەو ڕۆکانەی کە لە خاکێکی ئاساییدا دەچێنرێن باشە کەواتە نووسەرەکە Hydroponicsی پێ باشە. If humans ever lived in deep space or on Mars ئەگەر مرۆڤ دوور لە زەوی لە ئاسمان یاخود لەسەر هەساری مەریخ بژیایە they would grow their crops this way هەر بە هەمان شێوە دانەوێڵەکانیان دەچەن واتە ئەگەر مرۆڤ لە مەریخش بژیایە هەرم ئەم شێوازی بەکارەیەنە Hydroponicsی بەکارەیەنە. Here
on Earth too. ليرش لسر زوي hydroponics might be the solution. رنگ hydroponics چاره سر بيت بو او كيشي كوا همانا كاتك الرجي دانشتوان برز دبيتوا. We could grow our crops in a million places without soil. دتوانين دانيولا كان بتشينين لمليونان شين ببيبوني خاك باشا. Even in huge containers out at sea. بيقومان حتى لناو دفري زور قورش لسر دريا أو شيء container يعني دفر يعني قاب يعني أقل لسر دريا يجبين لناو قاب ودفر حردة توانين دانا يلا كان بتشينين. As long as we started very soon to use hydroponics حتى أوكو زود اسمام كربها بكارهناني hydroponics يعني أجر زود بكين بكارهناني hydroponics on a very large scale برجيكي إجار زور on a very large scale واتا برجيكي إجار زور. It really could be the answer to my question. لراستي دا ولامك دبيت بو برسياركي من كم برسيار باسي چي برسياركي أبيتا ولامك بو برسياركي من بيرتانا لسرتا ولا ناونشاني دارشنك وتي چي وتي what on earth are we going to do about food دبي اما چی بکەین دەربارەی کێشەکانی خۆراکەوەتا لێرەدا نووسەرەکە ئاماژە بەوە دەکات ئەڵێ ئەگەر ئێمە هایدرۆپۆنیکس بەکاربێنین بە شێوازێکی یەکجار زۆر واتە بەڕێژەیەکی یەکجار زۆر ئێمە هایدرۆپۆنیکس بەکاربێنین ئەوە دەبێتە وەڵامێک بۆ پرسیارەکەی مێن کەواتە نووسەرەکە چی زۆر بەدڵە هایدرۆپۆنیکسی زۆر بەدڵە ئەڵێ ئەمە دەبێتە وەڵامێک بۆ پرسیارەکەی من بابین بزانە چۆن لەو زاری هاتۆتەوە. لێرە داڵێ hydroponics start from the fact لەو ڕاستیەوە دەست پێ دەکات hydroponics soil itself is not بێگومان خوێندکاری ئازیز تەواوی کە is not important to plant وتمان خودی خاکەکە گرنگ نییە بۆ ڕۆکەکان چونکە ئەو پشت بە شلە دەبەستێ وە شلش بێگومان دوو شتی زۆر گرنگی تێدایە یەک ئۆکسجین دوو خۆراکی خاکی تێدایە باشە. پرسیاریشکە عینەن hydroponic offer different solution من چارەسەرێکی جیاواز دەست پێشکەش دەکات. It start from the fact that لێرە زۆر ئاسانە water soil grass is not important بێگومان soil وتمان خودی خاکەکە پشت نابەستێ بە خاک is not important بێگومان گرنگ نییە بۆچی to plants گرنگ نییە بۆ ڕۆکەکان. If human ever lived in deep space ئەگە مرۆڤ لە مەریخ بژایە they would completely بێگومان چی دەکرد بێگومان grow their crops this way بەم شێوازە بە شێوازی hydroponics دانێڵەکانی دەچان. How does the solution by hydroponics start؟ واتە hydroponics چ چارەسەرێک دەست پێشکەش دەکات و لەکوێ دەست پێ دەکات؟ بێگومان وتمان it starts from the fact لەو ڕاستیەوە کە دەست پێ دەکات soil itself is not important to plant. ئێستا دینە سەر ڕاهێنانەکانی ئەم ریدینگە student book لاپەڕە 34 یەکەم ڕاهێنانمانەیە کە بە هەڵبژاردن هاتووە باشە بەستۆ سوورەکان لەبەر بکەوانی کە بە ڕەنگی سوور نووسراوە بێگومان ئێستا ئێمە ڕیدینگکانمان خوێن بەڵام بزانە ئەو پرسیارانی کەەوە خۆی لە کتێبەکە هەیە ئەوانە چییە؟ یەکەم By 2050, the human population will واتە تا ساڵی 2050 ژماری دانیشتوان be 3 times greater rise by about 30% increase by 3 million. بێگومان وەڵامی دروست rise by about 30% واتە بە نزیکەی لە 100% بەرز دەبێتەوە ڕێژەی دانیشتوان. خاڵی دووەم ئەو باسمان کرد millions left ئۆکلەهاما میلیۆنان کەس ئۆکلەهامایان بەجێهێشت هۆکارەکەی ئەوە بوو وەڵامی دروست سیە the land could grow nothing خاکەکە هیچی بەرهەم نەدەهێنا واتە هیچی لێ سەوز نەدەبوو ئەو بوو کە کارەساتەکە ڕووی تێیان کرد وشکە ساڵێکە هات هەموو خاکەکەی برد لەگە خۆیە ئیتر ئەوە بوو زەوێکە بە کەڵک زراعەت نەما.
خاڵی سێیەم The writer believes that writer نووسەری ئەمەی کەوام داڕشتنەی نووسیوە ئەمەی ریدینگی یونتی 5 پێی وایە a new farmland must be farmed very carefully پێویستە زەوی کشت و کاڵی نوێ زۆر بە وریایە و بچێنرێت باشە BC بێگومان ئەم دووەڵامە غەڵاتە farming on new land can never succeed یاخود the land should have remained grassland بە کوردی نووسیمە دەتوانی کوردەکەی بخێنیتەوە The writer is clearly واتە نووسەر بەڕوونی for GM باسی GM مان کرد لەگەڵ GM against GM لەگەڵی یاخود دژێتی بێگومان هیچی interested in other possible answers to the food crisis حەز بە وەڵامێکی شیاوتر دەگەڕێ حەز دەکا وەڵامێکی گونجاوتر بدۆزێتەوە بۆ قەیرانی خۆراکەوەتە وەڵامی دروستیە نە دژی GM و نە لەگەڵ GMیشە With hydroponics, we can now grow crops in بێگومان بە بەکارهێنانی ئێستا دەتوانین دانەوێڵەکان بچێنین بێگومان وەڵامی B many places without soil واتە لە شوێنێکی زۆر بەبێ بوونی خاک نەک دیپ سپیس نەک لە بۆشای ئەسمانی خود سۆڵت بۆتە ئەمانە غەڵاتن باشە دێنە سەر ڕاهێنانێکی کە explain in your own words واتە بەوشەکانی خۆت ئەمانە ڕوونکەوە بۆ نمونە take the wonder genes ئەم ڕستەیەمان خوێن لە ناو ڕێدینگەکە هاوتمان جینە سەر سڕهێنەرەکەی دەبات لێرە خەدی داوەتە ژێر وشەی wonder ئەڵێ وشەی wonder مانای چییە بێگومان وشەی wonder یعنی amazing واتە نایاب باشە یعنی take the amazing gene باشە take the wonder gene هەمووی هەریەکە If human ever lived in deep space ئەگەر مرۆڤ لە بۆشای ئاسمان بژیایە deep space لێرەدا مەبەستی چییە بێگومان far away from earth in space واتە بۆشای ئاسمان لە زەویەوە دوورە We could grow our crops in a million places دەتوانی دانەوێڵەکان بچێنین لە ملیۆنان شوێن مەبەست ملیۆنان شوێن چییە بێگومان مەبەست لە million many places واتە لە شوێنێکی زۆر The answer to my question وەڵامێک بۆ پرسیارەکەم کام پرسیار باسی چی پرسیارێکەکەی بێگومان The question that I asked in this article's heading ئەو پرسیارەی لە ناونیشانی داڕشتنەکە کردم مەبەستم ئەو پرسیارەیە ئەلێرە وشەی article واتە داڕشتن heading واتە ناونیشان کەواتە ناونیشانی و داڕشتنێکەوە لە سەرەتاوە باسمان کرد What on earth are we going to do about food چی بکەین دەربارەی کێشەکانی خۆراک ئەو بووکە لەلایەن سامکارتەوە بەڕێوبەری ڕێکخراوی ئەولی one world نووسراوەتەوە کەواتە The answer to my question وەڵامێک بۆ پرسیارەکەم مەبەستم کام پرسیارە بێگومان ئەو پرسیارێکەوە لە داڕشتنەکە کردم چۆن هاتووەتەوە بێگومان ئەو پرسیارێکەوە سەرەتات بە هەڵبژاردن هاتۆ دەگە سەرنجدەی لە ساڵی 2050 human population و بێگومان وەڵامی ئەی ڕاستەوتمان لە 130 زیاد دەکا وەڵامی B لەگەڵ BC غەڵەتە With hydroponics بەشێوازی hydroponics دەتانوین دانەوێڵەکان بچێنین بێگومان وتمان in many places without soil لە شوێنێکی زۆر بەبێونی خاک باشە ئەم ڕستەیە we could grow our crops in a million places explain ئەم ڕستەیە مانای چییە in a million places بێگومان وتمان many places The writer نووسەری چی food crisis ئەوەی کە باسی قەیرانی خۆراکە is clearly وتمان بەڕوونی لەگەڵ GM for GM یاخود دژێتی نەخێر وتمان interested in other possible answers حەز دەکا بە وەڵامێکی شیاوتری دەستکەوێ بۆ قەیرانی خۆراک کۆتە ڕاهێنان کە ئەمش کۆمپلیتەکان زۆر گرنگە بەس بێگومان شتەکان دووبارە چکە ئێمە سەرەتامانە خوێن واتوانی بەس سوورەکان لە بەرکەی ینی ڕۆژەکان خۆی پرسیارە بێگومان سوورەکان تۆ دەبێ تەواویکەی کۆمپلیتیکەی We need to prepare urgently for the future پێویستە خۆمان ئامادەکەین بۆ داهاتوو بە خێرایی بۆ وتمان the human population will probably rise by nearly a third by 2050 ئەوەیە کە ژماری دانیشتوان زیاد دەکا لە 130 باشە
بێگومان a third یەک لەسەر 300 سی دەکات. If we try to get too much food production from our limited resources of land and water, ئەگەر هەوڵ بدەین خۆراکی زۆر بەبەرهەم بێنین لەو سەرچاوە سنووردارانەی کەوا هەمانە کە سەرچاوەکان لە خاک و ئاون ئەگەر زۆر بەکاریان بێنین بێگومان we may reduce them even more ئەوە ڕێژەی ئەو خاکەکە بێگومان کەمیان دەکەینەوە وشەی reduce یعنی کەمی دەکەینەوە. ئەوەیە ئیتر نمونونەکەی تەبوتۆزەکەی ئۆکلەهامە بەکاردێنی ئەڵێ the Oklahoma dust bowl disaster shows that کارەسادە خۆڵاوێکی ئۆکلەهاما ئەومان پێشانەدا it can also be dangerous to create new farmland ئەومان نیشانەدا مەترسیدارە زەوی کشت و کاڵی نوێ دروست بکەین. Farmers might greatly have reduced this disaster. هەر باسی کارەسادەکەی ئۆکلەهاما دەکات ئەڵێ جوتیارەکان دەیانتوانی ڕێژەی ئەم کارەسادەکەم بکەنەوە if they had used less intensive techniques ئەگەر تەکنیکی چڕوپڕیان بەکار نەهێنایە and not found just 2 crops corn and cotton وە تەنها دوو دانەوێڵایە نەچاندایە کە ئەوانش بریتی مون لە گەنمە شامی و لۆکە ئەمان هەموویمان باس کرد. Sadly بەداخەوە the lessons have not been properly learned بەداخەوە بە شێوازێکی گونجاو فێری ئەم وانەیە نەبوون. In China, Australia, Africa, similar things are happening. بێگومان لە چین و ئوسترالیا ئەفریقا هەمان شت هەمان ئەو هەڵەیە دووبارە دەکەنەوە کەوا لە ئۆکلەهاما ڕوویدا. باشە 5 خاڵمان خوێن حەزەکەی ئەو 5 خاڵە لەبەرکە ئینجا بابینە سەر پرسیارە وەزارەکان دەی چاوەڕێتەکەم 5 خاڵەکە لەبەرکە ئینجا بابینە سەر پرسیارە وەزارەکان. ئەبینی بە کۆمپلیت هاتوۆتەوە بینیتە we need to prepare urgently for the future پێویستە خۆمان ئامادەکەین بۆ داهاتوێ تاو دەبێت لەبەریکەی because the human population تا کۆتایەکەی دەبێ ئاوا بینوسیتەوە. بە هەمان شێوە عینین کۆمپلیت بینیتە if we try to get too much food production ئەگە خۆراکێکی زۆر بەرهەم بێنی لەو سەرچاوە سنووردارانەی کە هەمانە of چی بێگومان of land and water سەرچاوە سنووردارەکانی خاک و ئاو بێگومان ئەوە ڕێژەکەیان کەمەکەینەوە. یان لێرە بە هەڵبژاردن هاتووە بەس کەم بەکەمی بەجددی بە هەڵبژاردن دێتەوە بەڵام هاتوۆتەوە بە کۆڕەکتیش هاتوۆتەوە باشە بەڵام بە زۆری بە کۆمپلیت دێتەوە. ئەها لێرش بە هەمان شێوە سەرچاوە سنووردارەکانی بێگومان land and water باشە ئێر نییە ئێریانی هەوا. ئەم پرسیارە باز لەوە دەکاڵە جوتیارەکان might greatly have reduced ئەیانتوانی ڕێژەی کارەسادەکەم کەنەوە if they had used less intensive technique تەکنیکی چڕوپڕیان بەکارنێنە and not farm just 2 crops corn and cotton بێگومان ئەمە شتەکە دووبارەیە. لێرەدا ئەگەر سەرنج دوی بە true false هاتوۆتەوە true false واتە ئەگەری هەیە کۆمپلیتەکان بە کۆڕێکت بێتەوە باڵبژاردن بێتەوە بە true falseیش بێتەوە بەڵام بە زۆری وەکوتمان بە کۆمپلیت هاتوۆتەوە. لێرەدا ئەڵێ farmer might greatly have reduced this disaster if they had used more intensive techniques کەواتە ئەگە سەرنج بدەی لێرەدا غەڵەتە. طبعاً بۆ ئەزانم فۆڵسا چونکە لێرەدا ئەڵێ مۆر غەڵەتە less طبعاً داوای نەکردووە هەڵەکە چاک بکەیتەوە ینی پێویست ناکات تۆ لە ئیمتیحان بڵێ مۆڕەکە غەڵەتە ئەیکەمە less نام تەنها بۆ ڕوونکردنەوە لێرە وتم غەڵەتەکە لێرە ئەیجینا داوای نەکردووە باشە ینی هەر لەسەر تۆ دەنووسی ترو یان فۆڵسە. 5 خاڵمان خوێن لە کۆمپلیتەکەم 5 خاڵی کە خاڵی شەشەم ئەڵێ چی many people believe that GM could help produce the food we will need. زانایەکی زۆر پێیان وایە ئەگەر ئێمە GM بەکار بێنینەوە دەبێتە چارەسەرێک بۆی خۆراکی زۆر بەرهەم بێنی because genes could be added to plant چونکە دەتوانین جینات زیاد بکەین بۆ ڕۆکەکان. باشەکەی چیە to help them resist disease for example یەکێ لە سوودەکانی ئەوەیە کە ئەگەر ئێمە جینات زیادکەین بۆ ڕۆکەکان بەرگری زیاتر دەبێت بۆ نەخۆشی. However بەرحاڵ others واتە زانەکانی کە worry that weeds would take over
from every other plant. هەرچۆنێک بێت کەسانی تر نیگەرانن زانکانی کەنیگانە کە دووبارە گژوگای زیان بەخش وتمان ویتس یعنی گژوگای زیان بەخش هەموو ڕووەکەکان داپۆشێت باشە تیک ئەوڤە واتە ڕووەکەکان داپۆشێ ئەو گژوگە زیان بەخشەیە. If they reproduced with artificial GM crops ئەگەر بەرهەمی بهێنینەوە بەدانەوەڵە بۆ ماوەی دەستکاری کراوە دەستکردەکان باشە and took the special genes و ئەوەیە جینە نایە بە سەرسۆڕهێنەرەکەی دەبات. ئەو دوو خاڵە باسی GMی کرد ئینجا ئێستا دەینە سەر باسی hydroponics. Another solution to the food crisis may be hydroponics. لەوانەیە hydroponic چارەسەرێکی تر بێت بۆ قەیرانی خۆراک which uses liquids not soil. وتمان hydroponics پشت بە شلە دەبەستێت نەک خاک. بێگومان کاتێ پشت بە شلش دەبەخشێ to provide nutrient and oxygen. وتمان خۆراکی خاک دەبەخشێ بە ڕۆکەکان لەگەڵ ئۆکسیژین دادپلانیت کە ڕۆکیش بێگومان پێویستی بەمەیە. Because of hydroponics چونکە شێوازی hydroponics can be grown دەکرێت دانەوێڵەکان بچێنین in many places that have no soil لە شوێنێکی زۆر بەبێبوونی خاک. وەخاڵی کۆتایی if this type of farming ئەگەر ئەم جۆرە کشت و کاڵە تایپ یعنی جۆر مەبەستمان چه جۆرێکەکەی بێگومان لێرەدا باسی هایدرۆپۆنیکسەکەی. ئەگەر hydroponics is developed quickly ئەگەر بە خێرایی گەشە بدەین بەم شێوازە and on a large scale و بێگومان بە شێوازێکی یەکجار زۆر بە شێوازێکی بەرفراوان it could be the solution to our future food crisis. لەوانەیە ببێت بە چارەسەرێک بۆ قەیرانی خۆراک لە داهاتوودا بێگومان گرنگن بە جوانی بیان خێنە پەرماوینە سەر پرسیارە وزارەکان. However, there are worries that weeds could reproduce with completica بێگومان with artificial GM crops and took their special genes. لێرە عینن بە کۆمپلیت هاتووە. Many people believe that وتمان زانایەکی زۆر پێیان وایە GM ئەو خۆراکە بەرهەم دێنێت کە پێویستیمان پێێتی because gene could be added to plants to help them resist disease for example. باشە if this type of farming is developed ئەگەر ئەم جۆرە کشت و کاڵۆتمان پەرەی پێ بدەینەوە بە شێوازێکی زۆر دەبێتە چارەسەر بۆ قەیرانی خۆراک. بین تاوانە هەمووی پرسیار وزاریە بەڵام لێرەدا ئەبینی بە کۆڕێکت هاتۆتەوە ها خوێنکاری عزیز سەرنجدا لێرە بە کۆڕێکت هاتوێتەوە ئەڵێ another solution to the food crisis may be hydroponics تارێک عیبی نییە which uses soil not liquids. سەی غەڵەتەکە لەکوێیە ئێمە وتمان پشت بەچی دەبەخشێ پشت بەچی دەبەستێت بێگومان بە شلە بەڵام لێرەدا ئەڵێ uses soil نەخێر واتەش عکسی کەرەوە ئەڵێ which uses liquids not soil. باشە بە هەمان شێوە لێرە بە کۆمپلیت هاتووە هەرەو پرسیارە بێگومان not soil to provide و إلى آخره. ئەبینی پرسیارەکان because of hydroponics چونکە hydroponics crops can be grown in many places that have no soil ئەوانە بە کۆمپلیت هاتوێتەوە. ئەمەش کۆتایی ریدینگی یونتی 5 بوو بەو هیوای بتوانن سوودێکی زۆر باشی لێ وەرگرن تا ڕیدینگیشکەوە ڤیدۆیش کارشاد بن.